کۆمیتەی بەرگری لە نیشتیمان کەمپینێکە دەست بە و پێشێلکارانەی کە حکوومەتی تورکیا لە باشووری کوردستان و تەنانەت لە پارچەکانی تری کوردستانیش لە تەمەنی خۆیدا ئەنجامی داوە کە لە 36 ساڵی ڕابردوودا 31 جار هێرشی کردوتە سەر باشووری کوردستان و سەدان کەسی خەڵکی سڤیلی کردوتە قوربانی و لە پارچەکانی تریش بە هەمان شێوە چەکی فسفۆری بەکارهێناوە، چەکی قەدەغەکراوی بە پێی ئیتفاقی جنێڤ بەکارهێناوە و تاوانی جەنگ و تاوانی دژی مرۆڤایەتی ئەنجام داوە. ئێمە نامەیەکمان نووسیوە تا ئێستا نزیک 1200 کەس واژۆیان کردووە. ئەو نامەیە ئاراستەی پاپای ڤاتیکان نەتەوە گرتوەکان کە پشتیوانی ئەو هەوڵەی نەتەوە گرتوەکانمان کردووە بۆ ڕاوەستانی تەقە لە جیهاندا کە لە مانگی ناوەڕاستی مانگی سێدا دەری کردووە و کەچی ئێستا تورکیا بۆتە پاڵەوانی جەنگ لە جیهاندا لە لیبیاوە بگرێت تاگاتە یەمەن و تاگاتە سووریا و تورکیا و عێراق ومانە گەورەترین بەرەی جەنگ بە درێژایی دەیان 1000 کیلومتری و ئەنجامەدات. لە باشووری کوردستانی بەرەیەکی شەڕی کردوتەوە بە درێژایی 300 کیلومتر و لە کاتێکدا کە گەلەکەی ئێمە کەوتۆتە ناو تووشی نەخۆشی کۆرۆنا بووە و توانای پزیشکی لاوازەوە، توانای ئابووری خەڵکی کوردستان لاوازە کەچی ئەم قەیرانەی سەرباری قەیرانەکانی دیکە ناوەتە باشووری کوردستان و تاوانی گەورەی ئەنجام داوە. ئێمە داواکەین نەتەوە گرتوەکان بێتە دەنگ سنوورێک بۆ ئەم پێشێلکارانەی حکوومەتی تورکیا دابنێت کە خەونێکی گەورەی هەیە، ئەویش گەڕانەوەی ئیمپراتۆریای عوسمانیە. ئامانجی تورکیا نا پەکەکە هۆکارێکە. تورکیا خۆ لە یەمەن لە لیبیا پەکەی لێ نییە. تورکیا خەونێکی هەیە، خەونەکەش گەڕانەوەی ئیمپراتۆریای عوسمانیە، بەڵام ئەو خەونێکی مردووە بۆ خۆی لەبەرەوەی خلافەت سەردەمی تێپەڕیوە و جارێکی دیکە نەک بە ئەردۆگان بە هەموو وڵاتانی ئەوای لە چوارچێوەی یەکێتی وڵاتانی ئیسلامی جیهانی جام کۆ بنەوە ناتوان خلافەتێک وەکو جاران بگەڕێنەوە. لەبەرەوەی ئێستا نەتەوەکان جیابی دەکەنەوە لەو کاتە ئێستا هزری نەتەوایەتی و هزری دیموکراتی و هزری مرۆڤ دۆستانە زاڵە لە جیهاندا و ئەم وڵاتانەی جیهانی ئیسلامیش کولتور و باری ئابووری جیاجیان هەیە. هیچ زەمینەیەک بۆ یەخستنەوەی ئەم پارچە جوگرافیایە کە ناوی خلافەت بوو لە ئارادا نییە.